ڕۆژێکیان ئیمامێک، پیاوێکی گەورە، ئەچێتە مزگەوتێکەوە، یەکەم شەوی ڕەمەزان، یەک یعنی کە بەیانی ڕەمەزانە، ئەچێتە مزگەوتەوە. هەموو ئەهلی مزگەوت ئەو پیاوە ئەناسن بە گەنج و پیر، تاوی لێ ئەدەن. هەر ئەمە چێتە ناوە، یەکسەر دێن بۆ لای، گەنجەکان و پیرەکان دێن بۆ لای: مامۆسا، زەحمەت نەوێ پرسیارێکمان هەیە، بێ حەلیکە لە نێوانمانە کێشەیەک دروست بووە. ئەویشە فەرموێ: فەرموون. ئەڵێن وەڵاهی ئەم گەنجانە ئەڵێن با نوێژی تەراویح 8 ڕکات بکرێ و سێیش ویتر بێتە 11، هەر ئەوە ناکەین، پێغەمبەر صلی اللە علیه وسلم شەو نوێژی 11 ڕکات کردووە، ئێمەش ئەڵێین ئیمامی عومەر 20 ڕکاتی کردووە و سێیش ویتر 23 ڕکات، لە مەککە و لە مەدینەش هەر 23 ڕکاتە کرێ، بەردەوام ئەو سوننەتەی ئیمامی عومەر هەر بەردەوامە تا ئێمڕۆ. ئێمە ئەڵێین با 23ەکە بکەین، مادام ئومەتی ئیسلام هەمووی هەر 23ی کردە، با 23ەکە بکەین. ئێسە خلافێ زۆر دروست بووە و خەریکە ئاژاوە دروستەوێ لە نێوانمانە. ئەمیش فەرمووی: بە قسەی منەکەن ئەگەر من قسەتان بۆ بکەم؟ وتیان بەڵێ. هەردوولا ڕازی بوون مامۆسا قسە بکە و بە عالمیان ئەزانی. فەرمووی: ئەگەر بە قسەی منەکەن، با نوێژی عیشاکەمان بکەین فەرزەکە و بچنەوە بۆ ماڵ، نوێژ تەراویح مەکەن. هەردوو لاوتیان: چۆن نوێژ تەراویح نەکەین؟ ئەی چۆن نوێژ تەراویح نەکەین؟ فەرمووی: نوێژی تەراویح سوننەتە یا فەرزە؟ هەردوو لاوتیان: وەڵا نوێژی تەراویح سوننەتە. ئەی وتی: باشە، برایەتی نێوانتان، ڕاگرتنی دڵی یەکتری فەرزە یا سوننەتە؟ وتیان: فەرزە، بە نەسی قورئان و بە نەسی حەدیسی پێغەمبەر صلی الله علیه وسلم برایەتی من و تۆ فەرزە، دڵ ڕاگرتنی من و تۆ لە یەک عاجز نەبین فەرزە. دەی فەرمووی: باشە، لەبەر خاتر سوننەتیە فەرزێکتان فەوتاندویە، ئێوە ئەوە تا خەریکە بەرە بن لە یەکتری دەن، لە یەکتری قسە بە یەکتری یەکەن. ئەی کە ئەم سوننەتە مەکە، هەرکێ بچێتەوە ماڵ تەراویحی خۆی بکە و تۆ بۆ خۆت لە ماڵا 11 بکە و تۆش 23ەکە بکە، کەی مشکیلەیە؟